وزارتی پلاندانان برنامه من هەیە و دەستش من پێکردە کە ڤیژن و ڕؤیای ده ساڵی داهاتوو دانەین کە پێی دەڵێن 2030 یعنی لێستاوە تا 2030 و بەئەکیدی ئەو دەستەیە کە دکتۆر پۆلا سەرۆکی دەستەکەیە و ئەو ستافی کە هەیە ستافەکی ئەکادیمی زۆر باشن کە وەکو حکومەت پێویستان بۆی ناوی خەڵک لە دەرێ بینین توانین پلانی ستراتیجی لە بۆ هەرێمی کوردستان ئەو دەستەیە و ئەو ستافی کە لێرەیە هاوکارمان بن لە بۆ حکومەتی هەرێمی کوردستان کە بتوانین لە هەموو سێکتەرەکان لە تەندروستی لە کوشتوکال لە پەروەردە لە پیشەسازی هەمووانەی کە لە ژینگە کە زۆر ئامێری پێشکەوتوویان هەیە کە بتوانین هاوکارمان بن بتوانین پلانەکی باش و تۆکمە لە بۆ چەند ساڵی داهاتوو لە بۆ هەرێمی کوردستان دابڕێژین.